لۆ تێدا نیە بەس تێدا نیە. ئەوڕۆ دەخینەوە تەلەڤزیۆن دەخین تۆ سڕی خانە نیشانە و سڕی مەدەنیە ئێلۆ تێدا نیە. خاڵۆجان سڵاوت لێبێ، کێشە چییە وەک؟ کێشەم ئەوەیە معاش نهاتیە، عالم لێ ڕاوەستایە و 20 جێ بکاتن بۆ گەرمایی لۆ نایە. ئەوڕۆ سڕی خانە نیشانە، خانە نیشانی پێشمەرگەیە، لە بەچی تێدا نیە. تەنیا کێشە دەوەیە؟ کێشەم ئەوەندەیە، ئارێ وەڵا. چەند شوێنی ترت کردووە؟ سێ، ئەوە سێ شوێن کەم نییە، تێدا نییە. لۆ تێدا نیە؟ لە بەچی تێدا نیە. ئەوڕۆ دەخینەوە تەلەڤزیۆن دەخین تۆ سڕی خانە نیشانە و سڕی مەدەنیە ئێلۆ تێدا نییە، هیچ تێدا نییە. ئەڵێم چ بکاکەنی؟ لە کوێوە؟ وەڵام من لە منتیقای لای سەری ڕەشی ئەو لای هاتم، مەسیفی ئەو لای. ئارێ وەڵا. داواکاری چیە تۆ؟ داواکاریم ئەوەیە معاش عالەمێ بە ڕێکوپێکی بدا و تەواو عالەمی هەندی ئەزیەت نەدا. داواکاریم ئەوەیە. داواکاریم چیە؟ ئەمە ماندی بوونمان دیتە، ئەمە پێشمەرگاتیمان کردیا، 8 سال 9 سال پێشمەرگاتیم کردیا، ئێستاش لەگەدابی هەر پێشمەرگەمە. ماقولە ئاخرەوە؟ ماقول نییەوە. پارەکە زوو بدەوتەوە، هەر ئەوەندەیە. وەڵامە کێشەمان لە ئەهلی عێراقیە، لە بەیانیەوە ساعت 8 لێرەینا، پارەکەی نادە ئەهلی عێراقی. نازانی هۆکارەکەی چیە؟ هیچ هۆکارەکەی نازانم. خەڵکەکی زۆر دێت ئێرانە و ئەگەڕێتەوە ماڵەوە. بای وەکو ئەعلامی گوتیان ساعت 8 دێ، بەس لە 8ەوە ئەمە ئینتیزارین، ئەو هات لۆ نزیکی 10:30 بێت، هیچ پارە نایە و پارەش تێدا نییە ئەهلی عێراقی. دەنازم بۆ سەبەبەکەی چییە. چەند ATM ترت کردووە کە ئەمان کێشە؟ وەڵا ئەوش لای بامی مۆڵ بۆ بەریوە من سرەکە چوومێن دەرش عینی تێدا نەبوو، هات مێرەش عینیش عین تاس و عەمامە، نازانم بۆ وایە. چەند ڕۆژە بێ مووچە داوە؟ تقریبا هات ئەوە 45 ڕۆژە. بەڵێ یعنی خانشینان بین حیات والموتن، خەڵکەکە زۆر بێزار بووە لەو ژیانی خۆی، پارە نییە. عێراق هەر تاخیرەکە کە دێنێ ئێرانەش ئەوان لە دەناتم ئەهلی عێراقی لۆ ئەوهایە.